بیرکاری پولی هشتمی بناراتی کتبی بیرکاری بو همان لاپرا 23 ام پرسیارانه خواروا بخوی نو ولاما گنزاوکان دیاری بکا پرسیار جماره یک لاوین پیویستی با 25 کیلوگرام پین هیا. بو پین کردنی کل گکی. او 16 فاریزن 9 کیلوگرام پینی هیا. ایا لاوین 100 کیلوگرام پینی کما. والا مکان همویان به نزیکی. چونکه والا مکان به وشی نزیکی واتا پیویست ناکا صدا صد والا مکی بزانم تنیا به نزیکی لبرهنده لیرا او جماره نزیک ده کموا ده کما 17 کلو گرام استلاوین 17 کلو گرامی پین هیا پیویستی شیبا چند پین چی دیکه حتا ببیتا 25 کلو گرام ایا لیرا چی بنوسم اگر نوسیم 8 بوینا کوی بکموا 17 و 8 یک سانه با 25 کواتا نزیکی 8 کلو گرام پینی پیویستا اولاما دبی راست بی سیاری جماره دو میجوی بنمالی کین لچین دا دگره توا بو 2017 سال پیش راگیاندنی کوماری ملی لا سال 1949 دا آیا کی ام بنمالی دستی پی کردوا؟ چار والام هیا بوینا پیش سالی 200 پیش زاین او دوشه گرنگا پیش زاین و سالی زاینی او مانای هیا توزک پرسیارا چی آسان نیا زیادر هیل کاری بکم رنگا توزک آسان تر بی سالکانم لسر هیل جمارکان دانا لسالی صفر و دست پیدکین لناوان دی اوها لو سالی که اجمیر کردن دستی پی کرد حتی بچین لای راست سالکان زور دبن حتی بچین لای کم دبتوا لای چپی صفر سالکان با نگتیبا یعن با کمم دانایا هر یک لو هیلگت کانا واتا 200 سال تیدا پاری اگر تماشاکه این استا سالی بوینا 2021 رنگا جیکی لیره بی. اگر او هاده اینیم هرچنده پیویستیش ما پین یا بلام هر اوها 1900 او سالش 1949 لیره دادنیم. نسرایا میجو که انده گریتو لو 2017 سال پیش او سالا. که تا امن او سالای دینم 1949 و او سالای لی دردکم. کلی درکردن انزام دادم چون که او جماره گوره ترا به نیگتیویشا والا مکم به نیگتیف درده چی. و که اوی و دانوی لیبروایک و لیر دمینه تو شش چاری لیبروا دو یک نوی لیبروا نابی یازدا نوی لیبروا دکا دو لیرش دکا یک او یک لیبروا یک سانه با صفر لیره 221 سال پیشی سال صفر 221 لچند ریا لیره بوینا
ساڵی 300 ئەوها. وەڵامەکانیش چن ئەگەر تەمەشایان کەین؟ هەموویان لێرە لە نێوان 200 پێش زاین و 200 زاینی ئەوانە هەڵەیە، چونکە دەکاتە هەمووی ساڵەکە دەکاتە پێش ساڵی زاینی، کەواتە ئەو مابەینانە هەموویان هەڵەنە کە زاینیە، زاینی لەگەڵ بوو هەڵەیە، دوای زاینی ئەوە هەر هەڵەیە کاتە وەڵامی ڕاست ئەو وەڵامەیە، وەڵامی یەکەم پێش ساڵی 200، چونکە ئەگەر تەمەشاکەین لە هێڵکاریەکەی پێش ساڵی 200، چونکە ساڵی 200 لێرەیە، پێش ساڵی 200 ئەو لێرەیە 221 پێش ساڵی 200 کە لێرەیە. پرسیاری ژمارە 3، نزمترین پلەی گەرما لە سەر عەتارەت 600 پلە کەمترا لە بەرزترین پلەی گەرمی کە بریتیە لە 430 پلە. ئایا نزمترین پلەی گەرمی چەندە؟ پلەکانی گەرما 0 لە ناوەندەیە ئەوها، و 100 پلەکانم دانایە هەتا بچینە سەرێ زۆرترە، و هەتا بینە خوارێ پلەکان دەکەونە دەبیتە نێگەتیڤ لێرە لەژێر 0. ترین بەرزترینیان 430، کاتە ئەوە 430 بەرزترە، نزمترینیشیان 600 کەمترە، واتە 600 لێ دەرکەم ئەوها. بەڵام چونکە 600 گەورەترە لە 430، کاتە ئەنجامەکە بە نێگەتیڤە، 0-0 لێ بڕوا، هەر 0 لێرە دا، 3 لێ بڕوا، یەکسانە بە 7، لێرەش دەمێنێتەوە 5، ئەو چارەی لێ بڕوا یەکسانە بە 1، 170 پلە بە نێگەتیڤ. ئەوە نزمترین پلەی گەرمی لەسەر ئەو هەسارەیە، کاتە ئەو وەڵامە ڕاستە. پرسیاری 4، شنە 325 هەزار دیناری هەبوو، باوکی 285 هەزار دیناری پێدا، و هەندێک کاڵای کڕی بە بەهای 683 هەزار دینار. ئایا مایەی شنە بووە چەند؟ ئەگەر تەمەشای پارەی شنەی بکەین، شنە 325 دیناری هەبوو، ئەو پارەی باوکیشی پێیدا 285 هەزارە. کۆیان بکەمەوە بزان بە هەمووی چەند پارەی هەبووە؟ 55 دا، 28 دا، 1ش 11، 1 و 3 4 لەگەڵ 2ش دەکاتە 6. شنە تەنیا 610 هەزار دیناری هەبوو، بەڵام چوو کاڵای کڕی زیاتر لەو پارەی کە هەیتی، بای 683، کاتە شنە قەردار دەبیتەوە بە چەند؟ 3، ئەگەر لێ دەرکردن بکەین نزیکەی 73 هەزار دینار، بەڵام چونکە نزیکەیە کەواتە ئەو وەڵامە ڕاستە، نزیکەی 70 هەزار دینار، چونکە وەڵامەکەی بە نزیکەیە. ئەوە تەواو بووین لە لاپەڕا 23، دێمە کۆتایی ئەوانەیە، هەتاوانەیەکی نوێ، هەر بژی.